بناوی خوای گەورە سڵاوتان لێبێت. لەم بەرنامەیەدا ئێستای پرسانەتەوەییەکان لە نێو ململانە سیاسیەکان دەخەینە بەرباس و لێکۆڵینەوە و پرسیار دەکەین. ئایا بەڕاست یەکەم قوربانیەشی ململانە سیاسیەکانی نێوان حزبەکان پرسانەتەوەییەکانی ئەم هەرێمە نەبوون؟ ئایا تۆمەتبارکردنی حزبە کوردیەکان با تێکەڵاوکردنی پرسە نیشتیمانیەکان با ململانە سیاسیەکانیان هەر لە چوارچێوەی ئەو شەڕە سیاسی و مزایدە سیاسیانەدا نین کە حزبە کوردیەکان لە دژی یەکتر بەڕێوەی دەبن؟ ئەگەر هەمولایەک دەرگ با خەتەرناکی تێکەڵکردنی پرسە نیشتیمانی و ململانێ سیاسیەکانیان دەکەن، ئەی بۆچی بەرپرسیارە مامەڵە ناکەن؟ ئایا بەڕاست دوورخستنەوەی پرسە نیشتیمانیەکان لە ململانێ سیاسیەکان کارێکی ئەستەم نییە، بەتایبەتیش کە هەر لە بنەڕەتدا فەزای کوردی شوێنێکی نەماوەتەوە با ململانەی سیاسیەکان داژیر نەکرابێت؟ ئایا لە ئێستادا ململانەی هێزە کوردیەکان تەنانەت کاریگەری سلبیشی دروست نەکردووە لەسەر ئەوەی ڕاستەوخۆ پەیوەندی بە ژیان و بژێوی خەڵکەوە هەیە، بەتایبەتیش لەوەی پەیوەندی بە کێشەی دارایی نێوان هەرێم و بەغداوە هەیە؟ ئایا بەڕاست لە سۆنگەی ئەوەی کە بەپلی یەکەم دەبێت بەرژەوەندیەکانی هەرێمی کوردستان لە بەرچاو بژێرێن، هێزە کوردیەکان حەقی خۆیان نییە بە زۆریشی تر مامەڵە بکەن لەگەڵ ئەو پرسەنەتەوەییانەی کە پەیوەندیدارن بە بەشەکانی تری کوردستانەوە؟ ئایا وا باشتر نییە کە پرسەنەتەوەییەکانی کورد لە دەرەوەی هەرێم و لە بەشەکانی دیکەی کوردستان نەکرێنە مادەیەشی تری سوتەمەنی ململانەی نێوان حزبە کوردیەکان لە هەرێمی کوردستان کە هەر لە بنەڕەتدا خۆی بەدەست دەیەها کێشە و ململانێوە گرفتارە؟ بۆ قسەکردن لەسەر ئەمە لە ستۆدیۆی سلێمانی بەڕێز کاکێ من کەریم ڕۆژنامەنووس و لە ستۆدیۆی هەولێری پایتەخت بەڕێز کاکێ سمکۆ محەممەد نووسەر لەگەڵمانن بخیراتتان دەکەم. سوپاسان دەکەم. هەروەها بخیراتنی میوانە بەڕێزەکەشم دەکەم لە شاری هەولێری پایتەخت. کاکێ من بالا بەڕێزەوە دەست پێ بکەم. هەموومان دەزانین کە ئەمڕۆی دۆخی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی هەرێمی کوردستان دۆخێکی هەستیارە و خۆی لە ئەسڵدا گرفتارە بە چەندین کێشە و قەیرانی زۆر قوڵ و گەورە گەورە. پێدوایە لەوەها دۆخێکدا لە ئێستادا هێزە کوردیەکان بە شێوێژی دروست مامەڵە لەگەڵ ئەو پرسانەدا بکەن کە دوازار بە پرسی نیشتیمانی، بە پرسی نەتەوەیی یا ئەو پرسانی کە دەستنەوە خزمەت کوێ ژیانی خەڵکی، پێدوایانی بە شێوێژی دروست مامەڵە بکەن لەگەڵ ئەم جۆرە بابەتانە. سەرەتا سپاس بۆ ئێوە و سڵاو لە ڕۆحی هەموو شەیدانی کە ئێستا لە ئەفرین جیانی خۆیان بەخت دەکەن و هیوادارم کە هەمیان بە سەبر و خۆراگریەوە سەر لە نوێ سەربەرزیشتر بووە تەواوی خەڵکی کوردستان لە هەر چوار پارچەکە و کۆبانێ بێنم بەخشن و ئومێدوارم ئەو ڕۆژەش ببینین کە شانازی بە پارچەکانی تری کوردستانە بکەین کە چاو لە ئەفرین و کۆبانێ بکەین کە بۆ خۆراگری خۆمان وکە ئەوان نمونەمانە بێت. یعنی ئێمە خۆراگر نەبووین؟ نەخێر. لەکەرکوو خەڵبەت مەبەستە؟ وەڵا ئەزانی چی کاک شۆڕش لە سیاسەتدا دەبێت ستراتیژ و پلان دەبێت بڕای من. ئێمە من ناڵم ئەم ڕۆژەی کە ئێستا ڕوویداوە ڕۆژێکە لە کتوپڕە بڕوام وایە کتوپڕ نییە ئەم قسەی کەوتە کامێککە لە تووچ ڕوادا یاخودەوەی لە کەرکوک ڕوویدا ئەمانە هەمووی ڕۆژێکی کتوپڕ نەخێر لە ڕووی سیاسیەوە ناپێن پێشبینیەوە بکەین کە ئەمانە کتوپڕن لە ڕووی سیاسیەوە بێترێت استراتیژ دەبێت و بێت تەنەبوت هەبێ بۆ هەموو ئەحداسانە و ڕووکارانی کێنە پێش چاوت. بە بڕوای من دۆخی سیاسی لە هەرێمی کوردستانە ئەوەی کە تۆزێ لە چوارچێوەی سیاست کار کاوەتی ئەگا کە هەموو ئەوانی کاتتە بەردەمان پێشتر هەستمان پێ کردووە ئەشمانزانی کۆمە لەگەم لە مای ڕابوردا زۆر دچیا بەم ئاکر ئەیان ناڵان کە بە ئەمەنەکەین، بەڵام من تێناگەم کە لێستا ئەمە قسە لەسەر ئەوکەین کە بەڵام ئەمەیان نەکرد گوتێن لە سنگی ئەوەی کە قەرار وایە ئەوەی بکەین دەچێتەوە بەرژەوەندی نەتەوە. ئەزانی بەڵێ لە مای ڕابردووە کۆمەڵ خەڵکی سیاسی گەورە کە لەسەر ئەم بابەتە قسەیان کرد هەمووی لەسەر ئەم دێڕە قسەیانەکەیان و پێشبینیێمانەکرد تەسەورمانەکرد. ئەزانی بالفعل لە سیاسەتدا من ناڵم دەبێت تەسەور و پێشبینی هەبێ، بەڵام بەو دەرەنجامی ناتوە هەموو یەکەکان و هەموو یەکەکان خیدە سەبەتی ئەوەی کە بڵی وا بیان وانە بێ لانوێ بە پلانی ئەیوبید هەبێ. بە بڕوای ئێمە هیچ پلانێکمانە بجگەل لە پلانی یەکەم هەر یەک پلانمانە بوو سەری گر باشە سەری نەگەیتە هەموو شتەکانە دەست بێن. بە بڕوای من ئەمە بوو، یعنی ئەکرێ ئێمە من و خۆمەوە بیرەکەمەوە کە ئێمە شتەکانمان لە دەزا لە بەرخاتری ئەوەی کە ئەبێ لە دەستی بدەین. واتە ڕێککەوتنێگە بوو کەبوو سەری گر سەری گر سەری نەگەر هیچ لە دەست نادەی لە دەست بە حکمیەوە ئێمە لانی کەم هاو پەیمان یا دۆستی
کمال از الهیزمی لنایوشین دولاتی گرتو کانی امریکا که خوین نوی رنگ زوری گواه و بکه امریکا رنگ رنگ دا دوخی که لدوی حد نی داعش و حالات نیستوی عراقی لزور نو ساحت بو پیش و رنگ ندانی ام دوخه جارشی تر چطو پیش نهد نی داعش لراسیه که شورش همون قصانی ایمه ای که اندما رابردو خلکی تی جوتوی تی بلام بروان ما اوی که ایسا کمنی یلیم همون قصانی رابردو ایسلمینه که ایمه دوست من نبو ان امریکا دوستی کرده و شته چه اوتون بو ازانی دوست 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 پیه کردن به آسانی نکره امریکا ولاتی که زلهیزه با منا قسیم تاوب کم امریکا ولاتی که زلهیزه سی سیستمی دیمکراسی تو که سری اوه که پشتوانی دیب که 2000 توسی دسکو تیکت بو امنا توانه هی من برو اموی امریکا که پشتوانی دکور دیجنه که اکی خویه تی ازانی بود چکو امریکا پشتوانی لسیاسی اگنا که ام دسلاتنه که دسلاتی شیطه اندازه گندالیه و تو مدباره به همو فساد یکانی دنیا لی است ها که چای بخینه سر هیچ دیکوردی تو مدباره با مو جوره فساد هرچن اما بابتی ایمانی بلام ام قصه ای که ایسا دگوتره امریکا دوستی کور نبود دگوتره اونده پیوندی با پیوندی هی با باردوخی عفرینه ولی راسی دا پیوندی نی با حریم کردستان و او شوازی معاملهی که ولاتی گرتوکانی امریکا لگل حریم کردستان دا لرابردو دا کردویتی یا لیستا دا دی کاد لشر کاری گری اوی لها عفرین دار رو داد که بجره لزوره کان امریکا پشتی کردو الا کرد ام قصه یعنی حتو تپش بوی ام قصه ایش زوزر ناپر پرسیارانی لانی کم بو حریم کردستان تا ایرش ولاتی گرتوکانی امریکا دوستی حریم کردستان کاک شور رزانی من لحل سقسگی خون بسورم دلیم امریکا هیچ کاته پشتوانی کس اگناکه حزب اگناکه او دولت اگناکه ملت اگناکه اگه خوی هول نده بو چان و تویو اسی تگیشو ثقافتی خوی دوستا پرسیاری یکم بله تا چند لادای هزا کردکان حزب کردکان حریم کردستان رازی لهمبر معامله کردین یعنی لگل پرسنه تو یکان بله کاک شورش اگر یم سری دقت حزب کردی بین و سری او دسکوت سیاسی انا بین او دسکوت نتا و یو اس پیشکوتانی کردستان خمام کین استمی حکم رانیه اتوین والله می او بینوا یم هر لپداوستی لریکوم لری خدمت گزاریه و لپداوستی سرتای مناله چی چوارمان یعنی هر لو دقیقه لدایگه به تاکو کاتی که وفاده که سیری بکی تا چی کردی هیچ جور خزن گزارشی نیه براسیه مش تیگ نیه قبل موانی هوا بون من چول است کرتی تندروسی سیر که باشه لکرتی تندروسی سیری که بزن وضع تندروسی چونه که مثلا تا لدای بون من لو کرتو دست به که سیری او کرتا که بزن وضع چن خرابه تا گاتا و همو سیستم مؤسسات کانی حکومت ببروی من بلام هزناکی ام خمانه ببراور لگل کمال دستکوتی ترک دستکوتی مؤسساتی و نتوانی و کو پارلمان و کو حکومت و کو کمال دام از رای تری سیادی اما نشتی بچوکن اما نه رخ نی بچوکن اما نه ناس ناو او باز نی که تیدا هیز کردی کنی یاد اصلاتی کردی که شور مشت که جور ترک موضوع که با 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 صریحی در باسی کن اما ل کردستان سیستمی کی سیاسی معنی ام سیستم لازم نصنو یکو پیاده اگری تعیسته باشه دوخی کردستان با چوارچوی لرو سیاسی که سیری بکی بله پرلمان معنی حکومت معنی می حکومت معنی و مجموعه سیستم معنی که اتوانی لسری برونو چشم معنی لعصی دولت بونده بله هم ایما نما اتوانی اما پرا پیه بین بلکو هلی چان پیه بخشین ببروی من کرد هلی چی پیه بخشی که ام هلی لدسته وکو باشور وکو باشور کل کرد هلی اول دزا که بتوان چاک دی سیری بکا که دولت چ کوردی لس دستی اما دروز بکری اما همو امشتان ما لدس دا و بنتیجه در کو تو اما کاکا ازانی فظاعتی قول قور گندلی قور قور کل دنیا اگر به نوکته باز بک لولات یم وسر خلا دا با شکارساتی قور رو ادا با سیستم دیکتاتوریه کین اما خلق معنی 20 سال 30 سال لپلو وسی حزبی و سیاسی حکومی نه تخواره با لمودا سیاسی لمودا حکومت رانی لشوارچی حکومت یم دا و پارتای سیاسی حزبی کان کوردی اما برو ما اشتا لدوخی انکاریه اشین و دوخیشن اگر بون من کس بی او بر او لا اگر خوب مینه تو برای اگر تا اول سر حکم بیه چه شما بود روز نبی اگر او بر رو گرگ ما خواه بوی امجر سیاست ل کرد ل دنیا بایی نما و بوی کردستان بوک باشور من براسی بوکو حکمرانی ل باشور اگر ولایتان دنیا سی حکمرانی باشور کن او که تبلن با دولت شو زنم کیان چن پی بخشین ببر ما من بم لجاتی ولایت کان وکو امریکا وکو ما ل اسی نتوی خو معلم ور خو مزول او کس انا بنتوی تر که اسل اندامی حزب سیاسی
ياخذ بلاي حكوميان من خوم لو امبيان تويتر بلا ما جنب لجادي ولاتي شي امريكا براسي بم دوخ سياسي يستر رازينا مشاني شي نتوي نعم بكرتك امان حكمراني بن شكابو امانه هيز سكوت شي حكمراني انا بخشو بكو تاش انتماء تاش الناس يا بينداني كان هزناك او عندي ما في نتوخيتي وعندي ما في اي مولاتي جردستين كاشورج اي مولاتي كاشورج اي مولاتي جردستين واي مولاتي اما لناو تشي كاشين كايران تركيا سوريا وهرد لا كان بشر لكردستان يا العراق دبینین لنا حزب کانی خوش معنی چک دابرشون بسر ایرانی چک دابرشون بسر ترکیه چک دابرشون بسر همون ناو چکانی تره بوی من خوانه ایچ واقعی انا من نامه علیم ایم تاچی کردی حزب کانی کردی ام مؤسساتی هم والیک رو که تاچی کردی دابرشو تو ببینه لنا و شاری ام سلیمانی تا کرد شاری هولیر یک دنیا میتی ترکی و اطلاعات و انواع اشکال لیان هیلم کردوسانه تراتی نکن باش ایم همو انا ابین و بدکس بابدکس اتوان هموم ازمونی کردستان تیک بند زور باشه زور باشه بچم بو باشتر بین حولیر بولای کاگه سمکو محمد نوسر کاگه سمکو ام کاتت باش نازم جل لکسکانی کاگه همن بو یان نا برزی پیان و فعلا دوخی او با پرسو بابتانی که با پرسی نتوی ناو دبرین لحرمی کردستان لدوخیشی خراب دای و معاملی هزا کردیکان اگر بحلا شتەکە نەقەڵ نەکەم مامەڵەیەکی تەندروست نییە بەڕێزە دە سەرنج و باری قسەکردن چیە لەسەر ئەمە ببوورە من زۆر تەواو بەهۆی پچڕپچڕ و کێشەی تەکنیکی و ئاگام لەو قسانە نەبوو ئەگەر پرسیارێکی جیاواست هەیە فەرم زۆر چاکە زۆر چاکە کاگە سمکۆ هێزە کوردیەکان خۆت دەزانی لە چەشمە چێشم و لە ململانێدان ئەم ململانەیانە ئەم چەشمە چێشم و سێڕاعاتانی کە هێزە کوردەکان هیانە لەگەڵ یەکتری چ کاریگەریشیان هەبووە بەسەر ئەم پرس و بابەتانی کە بە پرسی نیشتیمانی یا بە پرسی نەتەوەیی لە هەرێمی کوردستان ناو دەبرێن یان ئەمە دوو بابەتی لە یەکتری جیاوازە و تێکەڵاوی یەکتر نەبوون حقیقەتەن دەبێت لێەوە دەست پێ بکەین ئایا ئێمە باس لە مەسەلەیەکی فکری نەتەوەیەکەکەین یان پرسێکی سیاسیەکەین لە چوارچێوەی دەوڵەتێکە یان لە ململانەی چەند حیزبێکە دەبێت ئەمە جیا بکەینەوە ئەگەر جیای نەکەینەوە تووشی هەندێک بۆ چۆنی سەتحێ بینم ئەم بۆ چۆنە سەتحێ خراپ کاریگەریە بێت لەسەر بینەر یان جۆگرەوەوانە چۆن ئەمە بۆ بینەر ڕوونکەوە کاکسم کۆ ئەمە ڕوونکەوە بۆ بینەر چۆن ئەمە باشە باشە ئێمە دەبێت قسە لەسەرە بکەین ئایا خودی نەتەوە خۆی ئەو پرسەیە کە لە منتەقەیە گوزەرێ یان ئێمە تەعاملی جتیمان لەگەڵ ئەم پرسەیە کردووە یان تەعاملێکی سیاسی سەرق بوو لە چوارچێوەی دەوڵەتێک هایان لە چوارچێوەیەکی لۆکاڵیە تەعاملمان کردووە ئەم جوابە دەبێت جوابی کۆمەڵێک پرسیتر بداتەوە کە پەیوەندیان بە دەستوورەوە هەیە و پەیوەندیان بە ئەو واقعە سیاسیەوە کە لە عێراقا بووە لە ئەفکاری حیزبی ئەوەی کە پێوتری حیزب لە منتەقەیە ئێمە هێشتا نەتەوەیەکی نەمانتوانیوە خۆمان ڕزگارکەین لە هەندێک شوناسی بچووک بچووکە لە هەموو دنیانەتەوە شوناسی بچووکە کا بە قوربانی شوناسی گەورە یعنی لەبری ئەوەی بڵێ من جافم یان جەباریم یان هەرکیم یان سوچیم یان خۆش ناوم هەڵێ من کوردم یان هەڵێ من فلان شوناسم هەیە لێرە ئەم شتە نیە لەوەش بترازێ هەڵێ من فلان حیزبم لە خەڵێکدا ئەمانە حیزب نین ئەمانە کۆمەڵێک تەجەمعاتی سیاسین بۆ بەرژەوەندی کۆمەڵێک گروپی بەناو سیاسی و بازرگانی سیاسی حتا بە هەموو ئایدیاکانەوە یعنی هەمون بە یەخەی نەتەوەکان نەتەوە پەرستەکان و تا پێشکەوت و خوازەکان دەبین هەموو ئایدیاکان ئەم هەڵگری ئەم خەستەتە سیاسیین لەبەرەوە دەبێت ئێمە لێەوە دەست پێ بکەین ئایا هەموومان بە تاکشەوە بە گروپە کۆمەڵایەتەکانشەوە بە هەموو ئەو پێکهاتانی کە ئەم دانیشتوانیان
درست کرد و نایی نتوانی اما زیادتر نتوانی کشمان لغلاه لبیر من نتی هم نتوانی ایتر من لغلاه که یهش تا اما خوام عرضگار نکد و آوان ل تا حدیک استمیان لسره و هر و ها چشیان کات کجی سمکو من ولک سکانی برز تی دگم کاک سمکو مادام اما لب نرده و کن نتوانی هشتا چشو گرفت من هی و هشتا آوش ناسا بچوکانی که کمالگای کردی پیک دهن رنگ لهندی جار لشونی نتوانی یعنی پیروستر برون آسایی یعنی اوی که هندی که از بپرسی نتوانی ناوی دبا 2000 تکلایی آو سیراعات و آو چشمان و بیک حزب کان لگال یکتریان هی چون که 2000 رنگ نتوان لای حزب چوزام شناسه بکه خوی باوری فیتی اما دبی او بزنید جاره اولان چواتوی عراق اکین که فرهی و هر و هشتا شناسی دولت و کسایتی دولت شوانی خوی نمو تا عملی رو در رگه ام کسایتی دولت و شناسی نتوی یا شناسی پکات که اینتر ام باسه لطواوی شکل آسد با همه شیوه یعنی نو عربکانش با همه شیوه زور بیان چشه اتنیان هی لبریش تا امان چشه اتنیان حل نکردو رک برطلکان حل نکردو کلتوریان حل نکردو هندگ مسئله زمانان حل نکردو و هندگ لسر خاک چشه یعنی هی ام چشانا گورتر ابنو که لپرسکان کم کنو وقتی که ام لپرسانا کم کاتو بن با جوریک ل گروپی بازرگانی جنگ ام گروپی بازرگانی جنگانا بود رژدان به تمنی خوان و رو با دولمن کردنی کمپانیانی دولت کن و کمپانی فرنت دولت کن یعنی امانه بازاری جنگو بازاری چکو تقمنی و بازاری کرسته و بازاری تندرستی گرم کن هر وقتی که لپاش ما هم حرب کرده بینید چه نخوش یک بزیه منی و چه قتل یکو چه چشه یک بزیه منی و تا لیمن یعنی لبنان لبورما چو زنم لمنطقه لسوریا لیرا دیان هزار چشه نخوشید لپاش ما حرب بزیه منی و دیان هزار مسئله اجتماعی که قیلکتو بیوجنو نمانی زواج و چشه تر پیابی یعنی جنگ لمنطقه تنها مسئله پرسینه توایتی نیه تاکو او حزبان بودرزه شناسیان اوانه ناشرین بیا که باوری من حزب نینه معنی حزب چو که بریتیه لو او در هایوشتی نظامی سر اسمالی نوی که بورزگر کرنی تاکه لبنمالا و عشیرت و خیل و آین و امانه رزگر کرنی انسانه لاوانه با عکس و لرانه خلق دبیا بگرته و با شناس و عاطفه نتوایتی ببروی من شته که کوتاهی پیاده ولی دوایش کستی سوییت چیتر پیوست نه که آوانه انسان خوی پیوست سر قاطع اما بویم با کرستیک با دولمان کنی بازار اکسیشی زو به تایبتی هشتا امن نتوی کپیده بکتری نتوی کرد لحریمی کردستان که مال گرفتی نتوی هیا لانی کم لگل دروی خوی برس کاتا چون او ها با آسانی دیگر بلین عاطفی نتوی لدوی یشتی سوفیت کتایی پیاتو اصلا هزناکی اما با اصناکی سردنی چی دوی عاطفی نتوی لدوی روخانی یشتی سوفیت بمهاری بسبرکاتو ها اما قصیشی نا واقعی نیا کدی که؟ نا بداخوا ببروی من وانیا نا من بروی موایا من ناقب نیا چون خالق تماشای انباساکا من لرس الرق و رس الرقی ام سیستم ها تماشای کم که دیناسم و که سیستم یک که انسانی کرو با کرسی بازار اما لناو عربکان خود چشه نتوانیه چشه شناز نیه که چشه کلتو نیه که چی بنای مذهب دبینی چی انسانی که کجرید او تا لیمن چونه کجرید او تا لیبیا خود لیبیا هم یعنی عربن بحساب هم افریقی ای بوتی و عشیره تانی اکتره کجرن خود سوریا کمترین کردی دیه بو ای بوتی اکتره کجرن مثلا و لبنان خو کردی لیانیه مگه دروزه کن و آنش شناسه که پیکاتی که ترین نتوه لبرای و پرسی ململانی سیاسی در منطقه پرسی که پیوندی به بازاری جنگ و هیا ببی ام چم که اما نتوانین تو او دست بخین سر بابت اصلی کاری ناوچکا من پیام وایا دبی خلق دو و شیر تر بی چی تر بکر تا کرسا و یا متریالی بشاری
عاطفی نتوانی و آینی و مذهبی دبی رزگاری کلم او خود دبی خوی آزاد بده چون خوی شناسی خوی پاریزه و چون توانی خوی جگه بکات ولمن لناو او ململانی سیاسی و تنانت لناو ململانی سیاسی گروپی کاملا ایتیش زور تاکه زور سپاس تاکن دگرم ولاد زور تاکه لیر لهریم کردستان براسه هزو حزب کردی کان درفتی آوانی که چشنه توی کان و ململانی سیاسی کنن تکلام نکن یا لانی که من هول بدن مسافیشی معقول لنمیدن بهال نوا اما دزانی بله ململانی سیاسی هیا و دشبه و ما حالتشی طبیعیه بله کاش ور رزاین ل ل اگر سیر روشی دنیا بکن ل دنیا مزمن پیوهر هی بوهمو حزب سیاسیانی که هلا هزو قلاتی وزن توی که سیاست دکن ابی هزین دی پیوهری اخلاقی هی لانی که من دی پیوهری عینی هی لانی که انجا هن دی پیوهری نتویی هی کنابه هیچ حزبی که هیچ کسی که هیچ مروف یک بتوانه بی بزنه بسری عباس ده ل هریم کردستانه اما کاملا پرسی نتویی هی که حزب کردستانه که زور جابوکاتی دندان هاتون معمولاً پیو کردو، صوتیان بردو. یعنی هندی پرسی نتویی حزب کان وکو کرسیک با مسائلی هر بچردن بکاریه. اما من باسی همو مسائلی آن ناکم. بلام اگه مسئله قناع دیبون میشه دوخی گل عفرین. دوخی عفرین. اگر اما تاشی تو دوخی عفرین وکو تی دبینی. با من من دلم همون برام کردستان بعام و آم باشروی کردستان که اصلا میشه آزادبونی چی بخوی و هی. کیانه چین تویی هبوی اگر هست چین تویی من هبوی دبوی استا اما همون لعفرین شرم هم بکره بدن میکانیز بیتری ابوی اما لهولی را لبردم با کنسول خانه کنه بمان توانی هچور ایش ابکین که با اوی دی اما کنه لزنی شارو شاروسکی هره میکروسان خو پیشندانی پشتیوانی من بروم با میکانیزم نیه زن بروم با میکانیزم یه سعیه بونمون لکوبانی چی مان کرد اکری ایما با تیم دوست نکه یه کوبانی جواز بود کوبانی تیدا ولاتی چی اقلیمی تیدا کمال زلهیز ازانی بونم موافق بون مسئله کوبانی لبرابر شوینشی دیاری کرا و کتی دی حریمی کرسان بشیشی بود بام قصه کم کم مسئله کوبانی بوله من جواز لبن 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 حسنا که دوباره کرنوی اوی لکوبانی روی دا بنمون نرنی هست لحريم كردستان بو اما ممكن نيه بو من امي اشتكت بلم الا مساله كهسي نتويه من اقل لكوباني هيزم ناردو بو شي نارده بو مسائل نتويه نبو بله لسر قوميتي كردبون نبو لسر بيناسي كردبون نبو لسر خاشي كردبون نبو عفريش بهمان شوي اكري اي ما دام ام بو خاله ناردمان بو خاله ناردمان كبا داجير نكري داجير كر اگر تورك بيكا اگر داعش بيكا اگر هش هيزي تربيكا هزولات اشتیم که داجیکاری هر داجیکاریه. بله من دیروز شوازی دیکی داجیکاریه. یعنی هندی خلق قصیل سر او هی که ازدواج جتی که ل معامله ول قصی هندی. بنم نیسا برز دعوای دکی که چو زن بزرگ ل جوره که تنها دیزی چک داری بر رابو. اکنون تیم دروز بکری. بله لکن کاک آوار کام بود سن ولات اشتیم. بله بین ایرادی. کم من وکر کوک داجیکاری. اما حکومتی هریم ببوده. لو تو از لولا و قوی خلق ل بغداد داجیکاری و. يعني ام داوكاريه بم قوليه بم خاصه بوتي بو اوجني يعني ازاني شلون بوتي زوم دخنا سر عفرين وبلام كركوك وبغدادان ولا ولا مساله كركوك مساله كركوك موضوع شي ناخويه باشا مساله عفرين موضوع شي ترى موضوع شي زور نزيك موضوع كركوك من من اصلا دبي كركوك ازاني من مشتيك بلام كركوك شتيغني بعفرين وبسينو اما كركوك ما لدسته من طبعا. من ازانی که دزدان چیه؟ کرکو جوی که تو همش تیکل دزد و گرای تو آواره و مزمنش تیکه او ایمال دزدانه بیم از چیه؟ من باسی علیم ایما اس عفرین ل آرده کرکوک بیا کرکوک تو حکمت ده بیا کرکوک تو پارلمان ده بیا کرکوک تو وزارت و انجمنی وزیران و کوبنو آمان ده من بس ایما نکرده بری کرکوک من دورن تو بید هیچ قصیش تن نکرده سر عفرین هیچ تیک تن نسنت نداشته کنید. ایم اکنون تیم دروس کنید که پارلمانی کردستان آوار قصیب کار سر آوار کنند. انجمنی وزیران کوبیتو بیان نامه یک در که لعنتی کم قصیب که وکو چون بالوزی ترکیه نیونرایی ولایتای دنیا ل ترکیه ل قصیگی الله ولله لهولیر بیه خوب شدن نکری ل برخاتیه وی نیونرایی ولایتای لیم باش اگر نیونرایی ولایتای بودو پرسینه توی آوار نزولن و آگان کریان و نسل بردمی بود چی ما ای بخ یعنی ما بو بازرگانیه. که اقساط کنیم تو با برسی هلا همود دنیا کات یک بالویزه یک لحظه ولایت اشتراه بو هندی احداث لبیه بر روش ولایت که خوی پیوندی چی پیوندیانه یا لعنتی مسائلی نتویه لبین اول ولایت تو نتیجه بمقصان لحظه شی دیاری کرد و دیگه پارتی دموکراتی کردستانه من از این مسئله براسی براش کایی پیو بلم اما بو مسائلی نتویه کاملا پیوره تو خواب میقصد که کمیان اول پارتی بدهی
دوم يعني أولى بارتي بدي سامي يعني أولى بارتي نعم بنق نمونة آدم يكم كل مسائل كلتور ياخد كلتشر ياخد ثقافة بس مسائل دينا هندي مسائل برسيترا إيه ما لم تشوار شيء برو بس هذي كان على كان الرجال دنكا بزان شون هسي نتوايت يكش كان راو لم كاتيا لم كاتيا برو سيري هندي كان على حزب سياسي كبزان شون ترجعي كاك معقولتي يعني تو شن دين صالمة هواركين كان على كان نزيق أو كتو نزيق لبارتي ديمقراطي وسان كلا وزارة روشن فيديو ممانع أنا مشان بودا من راو هموي اللي دانا لبرسي نتوايتي كرد هموي ناشين كرد مسألة روشن أخنا رنگ بخوان بو بخوان ما چندی رخ راو هستن لما ير رابردو برنامه اندس گاندز وزارت روشن بیری که ام با له ولر چندی رخ راو هه رنگ به پچانی بر رسن یعنی اشتی تر ده وزارت روشن بیری لدی کانالی تر باشا من مثلا کانالی تو دقیق دقیق لکنال چ فضائیه دل پخش کری دل علی یعنی ترجمه کری اساتو لبردن دور داوی جواز دو قسی جواز دکی من دو قسی جواز نه بکتون علم قسی کردم که من اساسا توایتی نماوا لما رابردو چن حزب سیاسی لو انا پارتی دموکراتیک کردستان کومل راگاندنی هه ام راگان بتشویش او برک لهم لا کول حسن تویه لما فلمود فلم دوبلاشکا کان ترکیه برو سیل که هم لاتلت لاسن توایتی کرد ده لما جو کلتوری کوردی ادا من وک کوردیک وک تاچک يعني هسي نتواتيم نابي بوفر عموش كم لسق سايك عكسن كوبله تق بتشاكتو بانتول أكري كوري موسل زبيبي بلان بتشاكتو بانتول رتشلا شيء تونا قاره باش زمان أزاني أشتى بتشو أما مسائل أخلاقي إنساني مروفية يعني تو نتواه ميجوه هم مهمون نتواياكم شان زي ميجوه زور باشا بوشوني خويك من قسكم طاونك براسي ها وهاسكم قسكم سبسريج ببان كنا قشتوه إما حزب كاني كردي همي ببرسيان لبرامبر أمر روشي آسي نتواياتي كرد بو نمونا لكركوك وضع ما خرابي وعرب مجموعة اشتكى لكركوك إما هيتش جوليك مانية بو مسائل نتوايا مسائل حزب بازناكم لعفرين بها ما شيوا إما تا إسا هيتش جوليكي فعلي مانية نخمي نواركان نما مصاي زانكو نزم هيتش حكومة هيشتيك مانية بو أما أقريتو بو سيستم السياسي السقدي كلام ملاطع بيرو كراوا زور باشا لأسلي ديني لأسلي إخلاقي لأسلي همو مؤسسة عادية كدياري كراوا بهمو وزارة زور باشا بسمو بلاي كاقي اسمكو هزناكي قصة كردن لسر اويكا إما پرسنه تویه کان هرڅن لنی ودو کوز بر زده رنګ اشکاله تبل سره وی کوم ناوی د مب پرسنه تویه بلان 2000 مته سم کې که هله لهریم کورسان و قصې زوري د سر دکري حزنا کی او کی اما لهریم کورسان پرسنه تویه کان وململانه سیاسي حزب کان لیکتری جاب کینو کاری زور زور استمو قرسا بو اعتباری ک هیڅ شوینه شی امهره ما هیڅ فزای شینه ما او توتیدا به ململانی سیاسي پرنه کرابه ام پرسا بنارو لخو لبغداد و لجنوب کاملک احزابی مذهبی و کاملک گروپی جواز جواز هن من لبنان شوائه و کوباسو کرد یا من شرق هن شرق پنتیکی گوره یا پنتیکی زرباشی بازاری سیاسی با کمپانیا و ولاتانی زر هست ایره قرائی لسدره و دبی با ماوه یکی زودرش خاین بردوان به شرطی های اینجا شرق بناوی نتوا شرکش بنایی آین، شرک بنایی مستضعفینیتر، شرک بنایی پیکاتیتر و بمشوی ارواتری و اما دبیت چاوی باشتر و ورتر تماشای او رهندانم که بس که اگه اسمکو هزنا که اما خوندویشی زون ایدولوژیا بو نوچکا هزنا که اما خوندویی که دوره لواقع هزنا باعتباری اوی که هشتا لناوچکا لخورالاتی ناوراز کومل ولاد کومل سنور کومل جغرافیای سیاسی کومل سیستم سیاسی اگر جگه اشکالیش من هشتا هن یعنی همو او نا ببوره وانیه من ایدیای قصلا کم و اروها بزرب منطقیش تعامل لگل ام نظامه یکن که چاکی دناسم نه نظامی سرمایه داریه و دزانم بوده شرقی اوسطا با بمشه و جانی سیاسی تری و دزانم بوده چی حزب لیره بمشه و ایش اکاد که حزب نی و دزانم بوده چی پیکاد که اینتری آینی بوده منطقه دسالاد ورگرن بوده چی دریجه به تمنی ندریه و چن امانه بوده چی کمپانی ایچی ندارتی ایش اکن
اما دبی دیو تماشا کین نچینه ناوند یک کشتی سطحی وردکاری وردکاری بابسم لا ورد کردنویش زور خطره دبی تو او واقع سیاسی بچای خود ببینی که ناوچکا لشون یک ودس بیا که لشون دبی کوتای پیو اما چشی نتو ما لم منطقه نما هو باب الرايمن بو لا بروي اما يسان نتوائي كيبيا معنا وتريا كورد و لقال اما نتوائي ترشجي و اما بيكاتي كي بهيزين لعراقة برسيكي سياسي هي ام برسي سياسي لنيوان تن جروبي كي سياسي تاسر نكراو و اما الولاتا هي ترشوائي لتون وكو عرب مشكلين نما و بلام برسيكي سياسي هي كبرجوان دي ولاتا هي ترى اپاريزن هندي چان روسيا اپاريزن هندي چان امریکا اپاريزن يعني چشای ایدیا لە منطقەیە چشای یەک نییە هێشتا توانی بێتی پرسی سیاسی حل کات بە پێچەوانەوە هێشتا چشای ئایدیا حل نەکراوە بۆیە پرسی سیاسی حل نەکراوە چونکە پرسی سیاسی خۆی تعریفی خۆی نەکردووە و کۆتایی بۆ تعریفە نێناوە کە دەبێ شوناس بداتەوە بە هەموو پێکاتەکان شوناس بداتەوە بە هەموو نەتەوەکان شوناس بداتەوە بە هەموو تاکەکانەوە تەنانەت بە کەسایەتیش ئێمە چێشەی ئەوەمان هێشتا بەو عیوە تەعامول لەگەڵم باسە ناکەین پێمان وایە ئەمە سیاسەتە نەخێر ئەمە سیاسەتی مەحەلی نییە سیاسەتێکە لە دەرەوە هاتووە و ئەمە ئینعیکاسە ڕەنگدانەوەی هەیە لەسەر گروپەکانی تر و ئەوان دەوڵەمەند دەکەن ئێمە چاوەمان لە هەندێک شوێنی تری وەکو کۆبانی بوو بە تەیارە ڕووخانیان و وەکو مووسڵ بۆ ئەوەی کۆمپانیای زەبەلاح بێ بێ چاچی کاتەوە بۆڕی بفرۆشن و و کارەبا بفرۆشن و چەمەنتۆ و شیش و ئەمانە بفرۆشن تەرمی ئینسانەکانش قیر و سیا لەبن بیناکانایە ئەمە ئەگەر پرسیەتەوایەتیبێم قسەیە چێشە لە چێشە نەتەوەییەکان گەڕێ بەڵام چێشە ئینسانیەکانی کورد زۆر بچووک ناکەیەوە ئەگەر لە ناو دووکەوانە سوکاتیشی بێنەکەی نا نەخێر من باکسەوە زۆر دیفاع لە قەزەیەک کەم کە خۆی احترامی خۆی نەگرتووە بە پێچەوانەوە من وتومە باشتر وایە خەڵک هەمووی کورد بن و هەروەها لەگەڵ نەتەوەکانی ترشا تەعاملی جددی و جوان و ڕێزدار بکەن من نەموتووە من وتومە ئێمە لە ڕووی سیاسیەوە لەم ناوچەیە کە پێی وتری هەرێمی کوردستان کێشەمان نەماوە بخۆمان بۆ خۆمان چێشە دروستەکەین ومە بەحسەکی ترە کێشەی سیاسی بەبریتێ لە و کێشانەی کە گروپ بداخەوە کێشەیەشی تەکنیشیمان هەر لە سەرەتاوە هەبوو زۆر ساکە کە ئێمە بێبم بەم دو جارە بینیمان و ئەمە لە هەندێ شوێنی ترش وایە ئێمە من باوەڕم وایە لە سووریاش وای لە دێت دوای ئەوە ئەو کوڕ و کچانە ئەگەر ئەبن بە کەرەستەی شەڕ و هەندێک بینایان پێ ڕوخێن و هەندێک تفەنیا پێفرۆشن و دوایە سەحەکەیان لێسنەوە ئەمە پێشبینی منە خۆیە هیوادارم وانە بێ لە ڕاستیە ئەم منتەقەیە منتەقەیەکی فرۆشراوە فرۆشراوە بەسەر چەندین کۆمپانیای زەبەلاحی گەوراوە کۆمپانیا بچووەکان بۆ چارەسەری ئەزمەی اقتصادی خۆیان دێن لەم ناوە ئیستیسمار دەکەن ئینسانش ئەبێ بە قوربانی ئەو کۆمپانیانە جاهان ناویشیەوە ناوی مەزەب ناوی گرونایە هاوڕای کاکگ سمکۆ بۆ کوی ناوچەکە لە ناویشاندا هەرێمی کوردستانی پێم وایە خوێنەوەیکی زۆر نازانم زۆر واقعیەڕاستنی باکسەر لەسە هەرێمی تورکیا بەم هەموو کورزگە لە شەرکەریشی ئازاد منسێک بۆ جەنگی ینی چیتر بۆ خودات منم نسێم کەم نەخێت لە بەرەوەی ئێستا لە ڕەوشی ئەفرینەوەیە بۆ نە تورکیا بە هەموو هێز قوتی خۆی دێتە بەرگی لە ئەفرین داگیر بکە کاولی بکە چەندین شەهیدی هەیە چەندین شەهیدی ئەفرین چەندین شەهیدی هەیە و ئەوانی ئەردۆخانیش سێریکە دەوابەیە سووتێ تارێکەوێتە خوارەوە عین زەرەری زۆری هەیە لە ڕیمادیەوە ئەمە پرسێک نییە عین لە ڕاستی بڵێ ئەمە وڵاتێک ڕوخێنرێەوە دوایی کۆمپانیای چیمەنتۆ ئەم پرسە زۆر لە مەسەری چیمەنتۆ و کۆمپانیا و بۆری ئەوانە گەورە ترازانی ئەمە پرسێکی سیاسیە پرسێکە لە ڕووی سیاسی و ئیش لەسەر ماکرێت مەسائلی سیاسی زۆر جار مەسائلی اقتصادیەکە وەلانێ ئەبلااو جرا قسەی چێ دەڵێ کوردبوون تاڵە ڕاکردن لی نامردیە
ازانی من پێم وایە لە ئاسی نەتەوەیی باشووری کوردستان لە خوار سفرەوەیە زۆر زۆر خراپە قسەکانی کاکسم کۆ بەداخەوە قەناعەتی پێکردم کە من چۆرێ نوقتەم هەبوو ئەمەلێک بەڵام وا هەستەکەم یعنی زۆر زۆر وەزعی کورد خراپە لە ئال لە خوار سفرەوەیە بۆ لەبەر ئەوەی ئێمە ئێستا تا گەنج و کوڕە جوانەکانی ئەفرین خۆیان شەهید دەکەن لە پێنە ئەوەی گەلە گورگەکانی تورکیا نێنە خاشی کورد وێرانکەن نێنە داگیری باشە بەڵام پێمان وا بێن پرۆسەیەکی ئیقتیسادیە پەلەمەکە پێم وا لە 2000 شەهیدیش ماندا و بەڵێ پێمان وا بێن پرۆسەی نەبەردی شتۆمارکرا و ئەمە هەر خودی ئەم قسەی پەلەمەکە بەسەر ئەوە داو دەستی بۆ ئەفرین خودی ئەم قسەی خوێندنەوەی سیاسی باشووری کوردستان بۆ قسەی هەمان ئەم چەمکە هەڵ ئەگرێ کە لە ماوەی ڕابردوو نزیکەی 2000 شەهید مانێ لە پرۆسەی داعشە کەواتە هەموو ئەم شەهیدانش کە ئێمە بەخشیمانە لە خەڵکی کوردستان لە باشووری کوردستان باشە هەموو ئەمانە کراون بە قوربانی بۆری و نەوت و پرۆسەی ئابووری ئەزانی واتە ئێمە پرسێکی نەتەوەییمان نییە ئێمە مەسایلی کورد تەواو کۆتاییمان پێاتە کورد کیانێکی خۆی هەیە لەگەڵ عێراقا دانیشتین بڵێ لەگەڵ عێراقا دانیشتین ئەم بەمافە بە مەفهومێکی زۆر واضح پێ بڵێم پیاوی سیاسیمان نییە لە کوردستانە بتوانێت لە ئاس پرسی نەتەوەی یا دەنگەڵ بڕێ بۆیە تەسلیمی هەموو ئیرادەیەک بووین تەسلیمی هەموو ئیرادەیە بووین هەموو ئەمانە ئێمە هەمانە لە ئاسی مەسائلی ئیقتیسادیە مامەڵە ئەکەن مەسائلی زۆر زۆر سیاسیمان هەیە کۆمپانیا و لە مای ڕابردووە لە کەناڵێکی لە سۆشال میدیایەکەوە مەسائلی سەرمایەدارەکانی بڵاو کردەوە دەبینی ئامۆزایە پورزایە خاڵۆزایە هەموو ئەمانە بازرگانی گەورە گەورەن لەم وڵاتەیە ئەگەر بازرگانەکان هەموو ئەمانەشن هەمانن کە بوونەتە هۆکاری ئەوەی بۆری و نەوت و مەسائلی ئیقتیسادی لە پرسەنەتەوەی و شەڕەکان ئێمە لێک بنەوە گەنجێک خۆی شەهیدێکا خۆیە تەقێنێتەوە بەرامبەر تانچێکی فاشیستی تورک لەبەر خاتی ئەوەی مناڵێکی نێتە ناو خاچی کوردستانەوە ئەمە مەسائلێکی لای کەسێک کە هەستی نەتەوایەتی و تاچی مەسەم خاکەکەی خۆی خۆش بێ خاکەکەی خۆی نەفرۆشێ ئەمە پرسێکی ئیقتیسادی نییە مامەڵەیەکی بۆری و نەوت و ئەوانە نییە بەڵکو وە سیاسیەکانن ئەمانە ئەکەن بە قوربانی من پێم وایە باشووری کوردستان تەختە سفر بوو باشە باشووری کوردستان دەستی لێ بشۆ ئەوەی تەنها ئەمەلی پێی ماوە ئەوەی کە تەنها هەموو چوارچێوە سیاسیەکان مەسائلی شەهید و پرسی نەتەوەی خاک و نەتەوەی خۆی بۆ دیاری کردووە پێم وایە ڕۆژاوای کوردستانە ئێمە تەواو بووین پرسی کورد تەنها نراوەتەوە بە عێراقەوە یان لاردەوە بداوەتەوە بە ئێرانەوە کۆمەڵێک ڕۆشنەوەتە بار پارتوچیە بە حکمی ئەوەی تەواو بووە ئەزانی چی ئێمە جوڵەمان نییە تاچی کوردی جوڵەی نەماوە ئەزانی چی کاک شۆڕش بەڕاستی تاچی کوردی جوڵەی نەماوە ئەسڵا ئەم هەموو جوم جوڵەی کە لەسەر شەقام هەیە بۆ هاو خەمی دەربڕین بۆ بنوعو عفرینێکی ئێستا بەڕێزی باسی لێوە دەکەی ئەمە هەمە هەم نیشانەی ئەوە نیە کە هێشتا لە پایتەختی هەولێر ڕێگە نادەم سنە بەردەم ئەمە پەیوەندی بە خەڵکەوە نیە ئەمە پەیوەندی بە بارودۆخێکی سیاسی و هەیە کە ڕەنگە هێزە سەپان بێتی هێزە باش ئەگەر پارتی لە هەولێر باڵادەستی بێ باشە دەیتۆ چەندی حزب زۆر چاکە تۆ پارتی تۆمەتبار دەکەی بەوەی بەشێک بە زۆری لە زۆرەکان بۆی کە لە پشت ڕێگە نەدانە بە جوڵەی خەڵک بۆ هاوسۆزی دەربڕین لەگەڵ ئافرین بەڵام بۆکو بەڕێزم پێم گوتی ئەوە تە سەعات و نیوی دوور نابێت لە خۆمانەوە کەرکووک داژیراوە بۆچی لێرە خۆپیشاندان ناکرێت بۆ کەرکووکەکەی خۆمان باشە تۆ بۆچی شین و گریانتە بۆ ئەفرین کە بۆ لە هەولێر خۆنیشاندانی بۆ ناکرێت بۆچی لێرە کەرکووک شتێکی کەرکووک بۆچی شتێکی ترە بەڕێز هەر لە ڕووی جوگرافیەوە کەرکووک شتێکی جیاوازترە کەرکووک خۆیان هاتن لە کۆبنەوەی دوکانە ڕێکەوتن هەموو پرسیانە یەک لایک بەڵام ئەم ڕێکەوتنە پێوەندی بە خەڵکەوە نیە خەڵک بەم ڕێکەوتنە ڕازی نییە تۆ دێ پێ بڵێم بەڵام دەستم لە باشووری شۆردووە زانی لە پرسە سیاسیەکانە لە ئەم دەموچاوە سیاسیانە من وازم لێ ناوە ئەوەی لە کەرکووک ڕوئەدا بە تاچێکی وەکو من وەکو هێمن بەرامبەر بە ئەفرین زۆر زۆر جیاوازە ئێستا لە بەغدا بە هەمان شێوە کۆمەڵی هەوڵی زۆڵی زۆری حزبە کوردیەکان هەیە ئەزانی ئەفرین ئەگەر بشیانەوێ خەڵکانێگەن بشیانەوێ ئەو سەرکردانی کێسە لە ئەفرین دەستنیشان کراون بۆ مەسائلی قیادەی شەڕی ئەگەر بیانی ئەوانش بیفرۆشن خەڵکەکەی نەیاڵ زۆر چاکە کاگەیان گەنج لێ خۆیان بەکوش خۆیان بەشێ بەڵام ئێمە هەستی نەتەوەی ئەزانی خودی قسەکە ئەمەیە ئێمە هەستی نەتەوەیمان دۆڕاندۆ بۆ یەک زۆر چاکە کاگە سمکۆ کاک سمکۆ بە قسەی کاگە هێمن بێ ئێمە لە هەرێمی کوردستان کێشە لە ڕاستیدا ئەوە نییە کە چی دیکە خاوە قەزیەک نی کە پێی بکتێ قەزی نەتەوەی ئەم قەزیە هەر لە شوێنی خۆیەتی ئێمە کێشەی نەتەوەیمان هەرمەوە بەڵام لە ڕاستیدا سەرکردە و ئەو جۆرە پیاوانەمان نەماوە کە دەنجی نەتەوەی کورد بەرز بکەنەوە بەڕێز هاوڕای لەگەڵ ئەمە دەبێ بە مانایش کە قسە بکەم شتێک نەماوە نایی بەهای سیاسی بێ بەهای سیاسی کە بە نەفعی مەسئلەی
نتەوە بیان بە نەفرێ ئەم کۆمەڵگایە بێکەلێرەیە پێکەوە ئەژین لەبەرەوە ئەم نەمانی ئەم بەهایە نەهێشتنی ئەو بەها نەتەوەییە کە ناتوانێت دەست بەرێ بۆ هەدەفە گەورەکانی خۆی بە هەدەفی بچووکەوە مەژوڵم خۆ خەریکردن بەم حیزبانەوە بە بڕای من زۆر گرنگ نییە دەبێت هەدەفە گەورەکە ببینی ئەو هەدەفە گەورەیە چۆن هەدەفە گەورەکانی کورد بە بۆچوونی بەڕز نکامانن کاکسەکۆ بەبێ ئێستا قسە بخم ئێمە دەبێت لەوێەوە دەست پێ بکەین خەڵک خۆی ڕزگارکە لە شوناسی بچووک شوناسی حیزبی و هەندێک مەفاهیمی بچووک بچووکی سیاسی و گروپی سیاسی و ئەوانە خۆ ڕزگار نەکردن لەمانە خۆ قەتیسکردن بە وینەوە خۆ خۆ خست لە ژێرباری هەندێک هەزناکی ئێمە کارێکی کورسە ئێستادا کاکسمکۆ هەزناکی ئێمە کارێکی کورسە چونکە ئەم شناسە بچوو بچووکانی هێشتا کۆمەڵی هێزی گەورە گەورە لە پشتیانە بەڕێزم من وا بیرەکەمەوە باسی وعی سەقافی قومیەکەم باسی ئەوە دەکەم خەڵک دەبێت فێر بێت وعی سەقافی هەبێ بەرامبەر بە کێشەکانی خۆی لێوەوە دەست پێکات کە قیادە بۆ خۆی هەڵەبژێرەوە چایاسری هەندێک مەشاکری خۆیەکات ئەوەی کە تا ئەم لەحزەیە بازاڕی پیاواکری ڕێگەی لێگرێ وەختێک کە ئەمەی نەبێت لە هەندێک جومە لە چایاسەر ناکرێەوە لە هەندێک زۆنیشا چایاسەر ناکرێ ڕەنگە ئەمە زۆر جار لە سلێمانی حەل بکرێ بەڵام لە شوێنی تر ئەمە حەل ناکرێت پرسیارشتر لە بەرز بڕۆی کاتم کەم ماوە ڕێگە پێ بدە با پرسیارشتر لە بەرز بکەم چی دەڵێی سەبارەت بەوانی کە پێیان وایە ئێمە لە هەرێمی کوردستان دەبێت لە سۆنگەی بەرژەوەندیەکانی هەرێمی کوردستان مامەڵە بکەین تەنانەت لەگەڵ ئەو پرسانەشی لەسەر ئاستی کوردستانی گەورە پێیان دەگوترێ پرسیینەتەوەی بنمونە ئێمە ئێستا لە هەرێمی کوردستان کێشەی نانمان هەیە کێشەی بژێویمان هەیە کۆمەڵی گرفتمان هەیە کە پەیوەندیان بە کەرکووکەوە هەیە دەگوترێت دەبێت ئەم پرسانە تەنانەت لە پێش ئەو پرسانەشەوە بێکە بن پەیوەندیان بە عفرینەوە هەیە کەواتە کێشەکانی خۆمان سەرەتا گرفتەکانی خۆمان سەرەتا پاشان پرس و گرفتەکانی تری دەرەوەی هەرێمی کوردستان لەوەی کە پێویستە بە بەشەکانی دیکەی هەرێمی کوردستانەوە قسەت لەسەر ئەمە چیە؟ با بڕوای من داواکردنی خۆشگوزەرانی لە ژێرسایە ئەم سیستەمەیە پەیوەندی نییە بە جوگرافیا و نە بە ئەفرین و نە بە کەرکووکەوە ئێمە لێرانە حکوومەت هەیە و ئیداراتی مەحەلی هەیە و هێزی سیاسی هەیە و بەشداری هەیە لە پرۆسی سیاسی و لە بەغدا هێشتا ئێمە بەشێکین لە عێراق چکە دەنگمەنداوە بە دەستور وەجنسی عێراقیمان پێ پاسپۆرتی عێراقیمان پێ کێشەی عێراقی بوون باحەل نەکردووە نەتەوە یەکین لە چوارچێوی وڵاتێکا پێوترێ عێراق نەتەوەکاری تر دەتوانن بۆ خۆیان ئەم کێشەی خۆیان حەلکەن کێشەی خۆشگوزەرانیمانەیە خۆشگوزەرانی لەسایی ئەو داهاتی کە هەیە ئەوەی کە خزن کراوە ئێستاش ئەتوانن ئەوان فراهەمیکەنەوە بۆ هەر کەسێک کە حەقی خۆی پێ بدەن ئەوانەی کە ئامادە بەکارن ئەوانەی کە دەیانەوێ خزمەت بکەن یان ئەیانەوێ کە لە دەرەوەی ئەو ویستە سیاسیە ژیانی ئاسایی بەنەڕێەوە نا لەژێر هەژمونی ئەحزابی بچووک بچووک و نازان چی ئەوانی ترا بنیان ئەو حیز بە گەورانەیە کە دەسەڵاتیان بەدەستەوێ بە ناچار بچن لای ئەوانیشکەن نا دەبێت خەڵک ئامادە بەکارە وەزیفەی هەیە دەبێت خۆشگوزەرانی بۆ دروست بکرێ و ئەوانەی ترش کە هەم مستحەقن لەبەرەوە ئێمە پەیوەندیمان نە بەو شارەوەی نە بە شەڕەوە هەیە ئەوانە کێشەی تری ململانەی سیاسین لە شوێنێکی ترا ئەوانە بازاڕن بۆ رووسیا و ئەمریکا و ئەڵمانە و کۆمپانیای چەک زۆر چاکە بە جددی وا باشتر نییە ئەو چشمە چشم و تەنانەت ئەو بابەتانی کە 2000 پێوەندیان بە پرسی کوردیشەوە هەیە بنمرە لە بەشێشی دیکەی هەرێمی کوردستان ئێمە نانهێنین لێرە بیانکەین بە مادەیەک بۆ تۆخکردنەوە و گەرمکردنەوەی زیاتری ئەو ململانەیانەی کە لە هەرێمی کوردستانداهی هەز ناکە ئەوەی بنمرە لە ئەفرین ڕوودا جارێشکە هێنراوەتەوە کراوە بە کەرسەیەک بۆ شەڕ لە دژی یەکتێر
كاك شور لراسيا خديم أما قصيرة ويا كمل سرداوتم إما ل لكل لباشوري كل يعني بنمنا إما بوتي للرجيع عفرينا وبنمنا شري بارتي بكين إما بوتي للري كركوكا وشريشة تبكين بلى ما مقصة كتاعو كمل راسيا كركوكا عفرينا ميم نقطتين بطب أساسية دي ورجلي كركوكا عفرين زوجته شيء ليش جاوزن أو إلا كركوك رويدا دود دولا من دود جاب يوم دي كركوك حالته كيشي بلى من لا شيء ترو جبيل يا كين أو إلا كركوك رويدا هربوها بكرة او الا كركوك رويدا الا كركوك ابواك وتايبي باتي خلشي كركوك بالرغم ما خلشي كركوك تام شكا ساعتها مساعدنا تويدا كركوك لا كركوك شكان ما واتشكا او انت اس بي ان لجر دستيدان واول شيء ليش ما تيجناش اويك هي زكي سدلقي لشكري او هي زكي رابو كركوك كركوك جديد بوشي وي بدر دي برد خدي خزمه شي برا خدي خزمه شي مسعود برزانيه ك هاو او ايشان يعني كردو معنا وريكوت جور ريكوتني جياك او كراو واضعه وامانه بلا ما براسك هولاتي شعراكيه ما يكردو دوتر بلا ما كات اسينه تو ايمان ما مقسكاوي تو اگر سرو چيرم بيو كات سرو چيرم بو بلا ما رگب دي بكس چي نزي خود هيز يكبري سرقي هيز يبي داخلي عراق يبكا و دوازه برنامه يك در كبل كومله خلق خيانتي كر خزمكان خود خيت پشتي خود تو ازاني بو من برو ما مشتي چي بابتي چي سياسي بلا كركو گرويا و 2000 ايمان لك عراق ما ملاك انتو خزمه دي اموزاده پرزاده مو وزير لحكومه عراقيه بلا لا كركو قدغي كركو شارج او نابيت داخلي بي اما موضوعك جاز بلا من يك نقطه علم براسي اما داخلي افرين بم ازاني مسالي افرين جاز تبو يعني تركيز لس افرين بو داخلي خمي خلشي هريمي كرسان نابي اخ من خمقت شي كان لبغداوه اخ من امي بتو تو يا ولا وقت ترسن كان مخن داخلي افرين كاين مثل العراق بين ما تيك جنا من برسيارك اكسي تو اكسا كم علم بقى ما بروسي دز يعني هزناك بما خدمتي جزوري ده صلاه ده كان هزناك باري سرندي خلق بتايبتي خد زاني اسا خلق لسدو خدايا بس قال كرني خلق بن من بعفرين بتشش كان يدروي هريم وادك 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 خلق سقال نبي بتشش سر شكان يدروي تشش شي اخو تشش شي نتويه تو لقل تو هذا ما ماك تشش شي نتويه خو نشان دان ماك تو تاري شي زوري يسر نسرا لو زياتر تيتر ازاني شلون تشيتر لبر او بناوي عين اسلام ولا لعفرين ادري اما قوم شي عينين ازاني كاكشو رج لما تقنا شي لكردستان كردستان دابش بو باشو كردستان دابش مسؤولين فكروا فكري جوازه اما اردوغان كا بناي صوره فتح واي كان باش اما قوم شي مسلمانين لم قو عين شي اسلام ما لبردستا اما ابي لروي امو برسنتو هتا كمان غري بينو اما علين بقى برسي افريم كاين سميزك بو سلنا دروس كرين هسه هيك هسه نتوي لا حزب سياسي كان اما هتاك هسه نتوي لباشو كردستان انا لا حزب سياسي كان بيادنا كانوا بيرمينا كاين ناقي نسال او بلي شي خيانتي كل شي خيانتي ناكر بو لبري لنا يعني الرغينا سنو خيانه كان لهريم كرسان لعفرينا ويا من برو ما باش تسمع انت خاقي لو داهيك هاكي كاتم نماوه باش اقا قصا كم سبارتش كاب بسيار كي زوغن قاك كرده ازاني او لك الافرين رو دا بعلماني بإسلامي بهمو اواني هسي بروفاتيان هبه ابي هسي ابو بابا تبجوله هسي انبي كردوه بلا او ايك اللي راح حزبي السياسي ماني دا صلاتي اكمي لبرخاتي لبرخاتي نزيق لأردوغان ايار كريمي يقبل زور ساكا زور سفاس انا كم زور بريز كاكي من كريم روشنا منوز هلوا زور بريز كاكي اسمكم محمد نوسر كالا استودیو هولیاری پایتخت لگل مامی زرسواز بود. سپاس بود. بینرانی برد. پتن لگل.